ئەم کاتتان باش خۆشەویستانی نیو لاین لە سناپچات. پرسیاری هەفتانەمان هەنگ چەند چاوی هەیە؟ وەڵام پێنج چاوی هەیە. ئەوانەی کەوتووانە دوو چاوی بگەورە و سێ چاوی بچووکیەوان شەر بە وەڵامی ڕاستدانراون 50,000 مەکرۆتە خەڵات بۆ ئەم هەفتەیە. ببوورن کە تۆزێکش دوا کە و دەبواە دووشەمە بکرابێ وەڵام بە چەند هۆکارێکی تایبەت نەمانتوانی ناوەکان زۆر بن تا داخلگیری سیستەمە بکران. هەموو ناوەکان داخل کراون و هیچ ئەوەیەکی تیا نیە. ئیتر هەمووتان بۆ ئێمە بینەری خۆشەویست و ئەزیزن. بەهار بۆ هەر کەسێکش دەچوو هیوادارین لە خلالی یەک ڕۆژ تا دوو ڕۆژە بتوانێت بێت سەردان ناوکە بۆ 50,000 پێ بدەین. یانش پەیوەندی بکە بە شێوازی لە شێوازەکان. ئەگەر دوور بوو ئەتوانین بە فاستپەی بۆی بنێرین. ئێستاش بزانین بۆ چێ دەرەچێ. یاڵڵاه. ئچ ئەلینا 223 پیرۆزی بێ بڕی 50,000 دینار بووە خاوەنی 50,000 دینار لە سناپچاتی نیوڵاین. لە پرسیارەکانی سناپچاتی نیوڵاینەوە بەشداری بکە، سەبسکرایب بکە تاکو بتانی هەفتانە پرسیارەکان ببینیت و تاوکو وەڵامی ڕاست بدەیتەوە و ببیتە خاوەن. 50,000 دینار بە کاش وەربگرە. بە هیوای بەختێکی باش بۆ داهاتوو بۆ جارێکی تر بۆ هەمووان.